ئاسانە بۆتان باسی شەرەفیە و پێغەمبەرە خێزانەکانی بۆ ئیمانداران تاجی سەرسەرە بەناوی عەلی و جەعفەر و باقر ئەدەن مەسئەلە کەچی ئەوانیش بێبەرین لێتان لە گشت خەبەرە زمانتان وەک مار ژەهری زۆر تاڵە لە بەرامبەرە دەم ناگێڕنەوە لە باسی عەرضی ئەو پێغەمبەرە دەیزارتان لاڵ بێ دەنگتان دەرنەچێ وەک زەڕی خەرە بێشەرمن لە ئاست ناوزەرکردنی ئەو پێغەمبەرە دایکی ئیماندار عایشە خاتون تاجی سەرسەرە حوبی ڕەسوولە و کچی سدیقە و هەر ئەو گەوهەرە یا حەفسە خاتون کچی فاروقە بۆتان جەرگ بڕە خەڵگری قورعان خێزانی ڕەسوول ئەو دولبەرە ئەی ڕافزیەکان ناچێ بەسەرتان زمزمەی خەرە بە چقلی چاوتان خێزانی ئەوە تاک و مەحشەرە باسی ئیفت دەکەن داوێنی پاکی ئەو مطەهەرە ئایەت هاتە خوار بە باڵی جیبریل بۆ پێغەمبەرە خاوێنە و پاکە داوێنی عایشە دوڕ و گەوهەرە دەخوێنرێتەوە لە ناو قورئاندا هەتا مەحشەرە ڕەفیقی غار و خەلیلی نەبی سدیقی سەرور باوکی سدیقا خاتون عایشە نەخش و مەرمەرە ئەیشی ئەی خەبیث داوێنتان شڕە بێبەر و فەڕە متعە لە ناوتان داوێن پیسیە و هەمس و تێنەرە شەرەف بە مسقاڵ نییە لە ناوتان وەک ئاشی خەرە هەر زۆر بێ ئاگان جڵاوی شەیتان بۆتان ڕابەرە فاتمەی زەهرا و حەسەن و حوسێن عەلیش حەیدەرە بێبەرین لێتان بە ئال و بەیتی ئەو پێغەمبەرە تۆ لێم ببووری ئەگەر نەمدا بێت لە بەرامبەرە خۆم بە فیدات بێ هی ئال و بەیتی ئەو پێغەمبەرە